بێتە فتقی مەعیدە فتقی مەعیدە باشترین چارەسەر بووی ڕۆژووە لەبەرەوەی کە فتقی مەعیدە لە کاتێکا دروستە بێ کە ئینسانەکان زۆر ئەخۆن و زەختی مەعیدە ئەچێتە سەر سوورێنچک و زۆر جار بەشێکی مەعیدە ئەچێتە ناو سیەکانەوە یاخود نزیکی سیەکانە بێتەوە بە تایبەتی ئەگەر ئینسانەکان جگەرەخۆر بێ لە مانگی ڕەمەزانە بە ناچاری جگەرەکەی دەرکەکە باشترین چارەسەر کە بۆی ئەکرێ لەم کاتەیە ئەوەیە کە ئینسانەکە کەم بخوات و بە ڕۆژوو بێ و نان کەم کاتەوە و ئەبێ لەم کاتانەیە 4 ساعت پێش نووسنەکەی خواردن نەخوا و خۆی لەوە بە دوور بگرێت.